بناوی خوای گەورە میهرەبان بەڕێزان جەژنی نەورۆز لە هەمووتان پیرۆز بێ بەهاتنۆم لە وڵاتی نەمسا حەزم کرد ئەو خاکە جوانەی کوردستان ئەمڕۆ لەم شاشە جوانەوە بە ئێوەی بەڕێزی ئاشناکەم و کە ئەو خاکە شیرینە ماچکەم کە گەڕاومەتەوە جا بۆیە لەسەر ئەوە یەک سنوق هەناری جوان کە لە مانگی هەژدەی دە خراوەتە ناوی و پیاوێکی بەڕێز میوانمە حەزەکەم بزانن کە بەدەستی ئەم پیاوە بەڕێزە لەگەڵ یا ئەم سنوقە بشکێنین ئەوەش کاکە ڕێبوارە سڵاو ڕێزم هەیە ئەمڕۆ پێنجشەمەی 21 سێی 2024 تەبعاً بۆ بەخێرهاتنی مام ئازاد هاتم لە دەرەوەی وڵات بوو یەخوا بەخێر ئەمە لە مانگی دێیە نازانم بیزەبت چەند بوو ئەم هەنارە سەریمان لە قوڕنا وتمان بزانین تاکەی سەر لە قوڕیەکەی چاگە بێت ئێستا مانگی سێیە 21 سێیە قوڕەکە لە سەری لاون بزانین هەنارەکە وەکو خۆی ماوەتۆ یا خراپ بوو یا خۆش بووە ئەی چی بکەین؟ وەڵای تبا بێکەوە دەست پێ بکەین و هەڵی بچڕی ئەی باشە ئەی با کۆمەڵێک بێنە سەر خەدی شاڵا ئەوە بەرەو سە و بەرەو بانەڕوا با من و تۆ گەشتێ بکەین بە ناو باخە پرتەقاڵەکە کە دوانزە مانگە بەروبووم مال لێ نابڕێ وەڵا پێم خۆشە باشە بۆنەکەی هاتووە با بچین بزانین تامەکەشی خۆشە مەڕۆ جارە یەک دقه جا حەزەکەم تۆ پێشکەوی بڕۆینە ناو ئەو ژوورە دوایی بەڕێزان ئیشاءەڵا ئەوە سنووقەکەی و ئەشێنری ئەوە بۆیە جۆر جۆر تەواو دەری ناخەم چەقۆیەکی لەسەرە ترسم باند مانکەن با کاکە ڕێبوار لەگەڵ کاکە ڕێبوارە گەشتێ بکەین بە ناو گەشتێ بکەین بە ناو ئەم خانووە ئەم سێ وڵاتە کە لە وڵاتی نەمسا سەرسامی زانکۆیەکی گەورەی نەمسا لەسەر ئەم سێ وڵاتە زۆر زۆر ڕایانگرتم لە ناو زانکۆکە لەبەرەوەی تۆ چۆن سێ وڵاتت لە ناو گوڵخانەیەکا دروست کرد منیش وتم حەزەکەم کوردستانی خۆمان بریتیە لە سێ شوێن هەمانە سەرمایەکی بەفراوی وەک سیتەک و مێرگەپان و پێنجوێن و هەورامان و هەشمانە سلێمانیە کە تەڕ و هەوایەکی فێنک و هەشمانە هەولێر و کەلار و ئەمانە کە شوێنێکی بڵێن گەرمە وشکە جا بۆیە لەم ژوورە ئەمەم بۆ شەرحکردن کە ئێمە ئەوە گوڵیشی کردوتەوە کاک ڕێبوار کاک ڕێبوار کەواتە قسەیەک هەیە ئەڵێن ئەگەر بەروبووم بە دارەکەەوە لێ نەکرێتەوە ساڵێکت ناگرێتەوە منەوە چوار دانە ساڵە خۆتە زانی شایەت حاڵی کە ئەم خانووە بەروومی لێ نابڕێ لە مەسەلەن زستان بەهار پاییز هاوین تایەتی جا کەواتە ئەبوای ئێستا گوڵی نەگرتایە سەیری کە ماشەڵا کەواتە ئێستا ئەوەی تە خەریکە پڕ گوڵە بن های بینی ئەوەی تە خەریکە پڕ گوڵە بن لام وایە تەئسیری هەبێت تەئسیرێکی هەبێ کە بڵێن لە تۆزێ لە گوڵا بهین بێ بەڵام بەو شێوازە نییە ئەوە سەیکە ماشەڵا کرمتینە کرمتینە ئەوەش ئەو بەرە ماش ئەمەش دارەکەی کاک ڕێبوارە ئەمە فکر نەچی ئەم دارە ئەو دارەیەکە لەم سێ شوێنە لەم سێ وڵاتە چەند دار هەیە لەم سێ شوێنە کەش و هەوایە چەند دارێ هەمووی لەسەر ئەمە خەڵ کراوەتەوە وەزائیدەن ئاگادار بە ئەمەش ئەوە لە نەمسایە ناومە ئەوە چوو ماڵێک کۆشتێکی زۆر دەگمەنیانە بۆ حەزم کرد بێن میوە لێرە لێی بدەین بەرەکەتی تێ بکەوێ هەربام ئاوا تا ئەم ناوەڕاستە بڕۆین ئەمەش ئەو شوێنە فێنکە ئەمە شوێنەکەیە کە های سلێرە ها ئاخر سەری سەقفەکە کە دەبەن ئەم سەقفە لێرە ئیتر هەوایەتە خوار و سەرمایەتە خوار جاوەرە سەیری کە ها بەڵێ ئەوە هەنارێ
او هناري ايش تنر راوه جا اي الايشي هناري ليكي نو ادي ام هناره ورا خوت او هناره او ماين شان اوتمان ام امر 21 سي 21 سي 2024 اما اوا يقني نو شلي بزين شيه ما شاء الله بما بدر يقو اما بس ما كي خوت اوا اللي كي تو تامي تامي وخلقك وين كيم دول يوم بو اخر بي ان كي سيكن برزان اوا هنارك الا نوروز عليك راوتو اوا كاك الريبوار ها او النوروز انا قلت لك اش مهرمون يا كاك الدول يا ابو النقم ما ذا اخوي كاوي اللي كاد نسيت انا على او النوروز برزان فرمون اوش دارك يا قلاي كردو كواتي اما اتوانين لمولاتا دوان زمان اما برو مالدين بر ها او تازا قلاكاتو بس كاك الريبوار هل صاب لا بردني اللي كردنوي هنارك انجا كاك الريبوار سيريا مولاتا ساردك اللي جير بيتا جايكي شيدار هيا باشا اي مولاتا وشككا اقر بيتام لا سي مولاتا وشككا كواتا قلايكي هلوري كشي كما بالي. أماش سي قلاي صوزي جوان شيدار هميشا من بوي باز دوا كان با إما شيد روسكي يعني بني تربة باشا أي شوان إسا وسيك جوان ترنية با بروومي جوان ترنية ما شاء الله الله ما شاء الله عليه ما نبيان جو شاشا دروسة كواتا بشي إما لمولاتا إسا لولاتي نمسا بالي لشي راكن بس يما بي شي ما ندرو بودروج اي ناس جاي كي جواني بهاره بلا ملوي خولي كي وشك راست زور جوان كواته بابرين بدم سنوقة كمانو هرا والله او سنوقة اش بشكينين بزانين ايا او سنوقة بشكينين بزانين شي تهنارك اما زادم سن ديانا كي بيرجيتو كي اما حلي ناكرينو واو والله اما او داريك تقريبا بسوشاش جورا قري اما او داريك لم يعني استما لقيك ام هم يقولوا ما شاء الله اول لقيك اول لقيك ها اول جوريك اما يت جورا او جورا اما ستشاوم اماش او دارانيك شاترين ما شبو هم يتشاتي يعني حتشيش تشاتي بجوان تبيت حتو تماشايك ورا ما شاء الله ولا ما شاء الله سيدي او بروبومك اي بني ما شاء الله لا عرزة اي شو اي بني بلا بلا ها سرو كم بيوي نيتي سرو نيتي بلا مخوارو يعني شتيكي واك قواي قرتو هر اقل تصوري ناكا ما شاء الله زوج جوان انجا با او چاقو در نخين او چاقو در نخين او امباري بيس يك دقا او بدس يك ماموسا لقبان داواي دي بردنا كم او نا چاقو كدر خلقاق غبوار ما شاء الله او قروا وشقوته هو سربان بويا قلوبينا يا دي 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 يكتو ذيكا اكس الله اللي بيت ما شاء الله يبي ما مر بوار برزان بيبن كاك ربوار بوشي بدسي هالتي ناكي بل بد ما تشقونا بي اخ نابي نابي تشقوك تشقوك هي ازاين شون نه چونو نیستیس که من بر رجوع نیم نخواشم که کجا جان داره یه ور نلیه خم ماشاءالله که جوانه بیش کنه ماشاءالله همی آوا سعی کنم آماده داریتی با بتم لپیسی نکه آوا هم سواق بینو بزاین تاکو اما چیه ما مزور رشو جوانه انجا کاغ ربار مسئله ام لناو سنوقا یک صفاتی زور گرنگی هیا از این صفات اکی چی ها؟ بله او پیسه
او پیسه زور و ها وشک نابید و سیدی که تنکو جوان علی توکلی پرتقالا ای بینی؟ جا بای برزان اما شیر کند خوابا خلقی که زور سودی لیو بینی ماشالله همه لن پانسان دن که همه ایتی حبه لهم یا چنی که برزان سیدی کن کواتا ایست هناری حلب جمان دست که یه بمشی وازه با او پیز نکا نه با او پیز نه بخمه گناحا او برو بو بربانی منالکان اولا تا حلب جمان باش نه خواه حیفه خواه حیفه باشده باشده حیفه برزان سیدی کن بویا که ماشالله دیبی اها سیدی گولکی کن چند شیه داره او شیه لناو او قره او فینکی ناو او قره یکا نیشتو او پیسا وشک بیتو خوی حکمت اکل لوای نیلین پیستی میوکان من وشک بیتو جا اوج ناوکی ایتی زور کل یگری ناوکی خوی خواردو تو اها ببینن بلا ما شالا که گربوار دسی سور بو او خوینه اوش اوش دست رکیه موی سور بو جا بویا ایما بم شوازه توانین حالی انگرینه ها هناری که جوان ریکو و پیستیشی جوان که که ربوان بس نشکی نیمه نه خمه نبی از هم هر دلیلیتی نه خمه جیفرام شوی خون باشا از هم دلیلیتی باشا او خمه جیفرامو احساب مکن اول نبی بشکی جا کواتا ابی آبم شوازه بید لبرویشتی که جوان من دست که بید و هم ناویشی و هم پیستیشی لیره و ریز و حرمت می بوتان چاوتان ما چکم تا کاتی تیتر ریز می بو همو لیه اوی چاوی لیم ویدوی بو زور خوشحال من ریز و حرمت می و چاوتان ما چکم یا خواب خیر بیسه چاو خواه گورتان لپش بید